بەر لەوەی کە بچینە لای تەوەرەکە با لەگەڵ سەرکۆیا کەمێک باسی یاریکردن بکەین. پێم بڵێ لە مناڵەیە تۆ زۆرتر چ یاریەکە حەز لێ بوو، یاری و بە چیە کرد؟ کە هاتمە کۆنتڕۆڵ یەکسەر خەفەتی چیم خوارد. وتە هەڵماتەکانم، هەڵماتە کوێتیەکانم نەهێناوە لەگەڵ خۆمان. یانی ئەمانە هەندێکمان هەڵمان گرتووە بۆ یادەوەری. تا ئێستا هەڵگرتووە؟ تا ئێستاش هەڵم گرتووە. چەند هەڵماتە هەیە؟ تەقریبەن 36 هەڵماتم هەیە. هەمووی لە شوشەیەکی دۆشاویشە، با ئەوەش باس بکەم. هەڵماتەکان جۆری جیاواز بوو، یەکێک بوو لەو یاریانەی کە ئێمە لە مناڵییا یادەوەریمان هەبوو. هەڵماتمان هەبوو عێراقی بوو، هەڵماتی کوێتیمان هەبوو، کامیان باش بوو؟ دەستکەلاشمان هەبوو. هەڵماتە کوێتیەکان ڕەنگاو ڕەنگ بوون. ئەمە یاری کوڕانەیە بۆ من زۆر باش لێی نازانم. ئیتر بۆ نمونە چەند جۆرێک یاریشمان پێکرد هەڵماتەکان. ئیتر زۆر جار بڕوا بکە گریاین کە دۆڕاین. جا ئێمە هەڵماتی چاکتە بردەوە تۆ؟ هەڵماتی چاکمانە بردەوە. جا زۆر جار ئەیانوت کوڕێک هاتووە لە گەڕەکێکی کەوە، بۆ نمونە ئێمە لە گەڕەکی شەهیدان بووین، ئەیانوو کوڕێک هاتووە لە کۆڵانی تیمەلیکەوە زۆر باش لێ ئەزانێ، ئیتر خۆمان بۆ ئامادە ئەکرد. جا دەستکەلامان هەبوو، دەستکەلا و هەڵماتە بوو کە تۆ تایبەت بە خۆت دەستت پێی ڕاهاتبوو کە یاریت پێ کرد. ئەمانە بۆیە من باسم کرد بەشێک بوو لە یادەوەریەکانی ئێمە، بەدەر لەوەی کە چەندین یاری کەشمان هەبوو، هەلوچێنمان هەبوو، دوگۆڵی کردنمان هەبوو، نێوان. لەگەڵ کچانە ماڵە باجێنەوە قەت ناکرد لەبەر دەرگا؟ زۆر جارەمان کرد بەس ئەیانو عەیبە ئەبێ تۆ بێیتەم لاوە تۆ کوڕیت، ئیتر زۆر جاریش خۆشیش بوو، بۆ نمونە ئاویان بە تۆ هێنا یان شتیان بە تۆ کرد. ئیتر هەر کەسە ئاوا هەر شتێکی هەبوایە لە ماڵەکانی خۆیان یان چێشتە قولەیە تۆزێکیان هێنا و دایاننا. زۆر خۆش بوو بەڕاستی. ئەمانە هەموو یادەوەری زۆر زۆر جوان و تایبەتن کە هەر یەک لە ئێمە لە هزرمانا لە مێشکمانا ماوەتەوە. ئێمەش وەکو کچان ماڵە باجێنمانە کرد ئیتر لە خوامان باوەڕکە ئێستاش بووکم هەیە، دوو بووکم هەیە لە ماڵی دایکمە. لەم ماوەی پێشوە دایکم وتی ئەوە یەکێک لە بووکەکانتم ماوە بە فڵان کەس، باوەڕەکەی چووم لێم وەرگرتەوە. چونکە سەرکۆ بەڕاستی ئەو مناڵە کاتبوو بۆ ماڵی دایکم داوای یاری کردبوو، دایکیشم ئەو بووکەی منی یابووی بردبوویەوە لەگەڵ خۆیان. ئیتر بە میوانی منیش چوومەوە بۆ ماڵیان داوای بووکەکەم لێ کردنەوە وتم بمەرەوە بەس من بووکێکی تری بۆ هێنم لە بری ئەوە، چونکە ئەوانە هەموویان یادەوەری زۆر زۆر جوانیان جوان لە لای ئێمە بۆ نمونە دروست کردووە لە تەمەنێکی مناڵیە. بۆیە ئێمە ژۆک و کچان یاری ماڵە باجێنەمان هەبوو، بووکمان هەبوو، خەت خەتێن و پەت پەتێن و ئەمانە، ئیتر هەمووی حەزمانە کرد زوو عەسر بێت و ئیتر لەبەر دەرگا دانیشین بۆ خۆمان ئەم یاریانە بکەین. بەڵام ئێستا بەداخەوە یاریکردن زۆر زۆر گۆڕاوە لە لای مناڵ، ئێستا ئیتر هەموو مناڵێک بە دیار ئەم ئامێرە تەکنەلۆژیانە، بە دیار ئەم ئامێرە زیرەکانەوە چەنەها کاتژمێر بەسەرە با، کە ئەمە ڕەنگە کۆمەڵێک زیانی زۆری هەبێ کە دواجار کەسانی پسپۆڕ و شارەزا زیانەکان باس ئەکەن. بۆیە ئەمڕۆ ئێمە بۆیە باسی یاریکردنمان کرد، ئەمڕۆ ڕۆژی جیهانی یاریکردنە، بۆیە بە شێوازێکی گشتی باس لە یاریکردنەکەین، بزانین چ جۆرە یاریەک بەپێی تەمەنەکان گونجاوە بۆ مناڵان، ئەگەر ئێمە بمانەوێت مناڵەکانمان کەمێک دوورخەینەوە لە ئامێرە تەکنەلۆژییەکان، چۆن و بە چ شێوازێک ڕایان بێنین لەسەر ئەو یارییە تەرکیزی و ژیریانەی کە هەیە سەرکۆ. بۆیە بە شێوازێکی گشتی باس لە سوودەکانی یاریکردنەکەین بۆ مناڵ بە میوانداری زۆر بەڕێز مامۆستا شەنگ شوان کە بەڕێزیان ڕاهێنەری پەروەردەیین، ئێستا بە خۆشحاڵییەوە لە ستۆدیۆ لامان ئامادەیە. فەرموو مامۆستا. بەیانیتان باش. تۆ باشتر. زۆر بەخێر بێیت. فەرموو. بەیانیتان بێ. سلام علیکم. زۆر سپاس سپاسانەکەم. بەیانی باش مامۆستا. بەیانی باش. بەیانی ئێوەش باش. زۆر سپاسانەکەم. من سەرکۆ لە سەرەتای پرۆگرامەکە باسی یاریکردنمان کرد، تۆ لە مناڵیا چ یاریەکە زۆر کردووە؟ وەڵا ئینجا ئەو یاریانەم هەمووی کردووە کە تایبەتە بە کچ، تۆزێک یاری کوڕانەم ناکرد، یعنی هەڵماقۆ ئەم شتانە هیچم لێ نازانی. بەس پاسکیل یەردووکمان بوو، کچانیش بوو کوڕانیش بوو. پاسکیل زۆریش باش لە پاسکیل پاسکیل زۆریشم حەز لێ بوو. ماڵە باجێنە و خەت خەتێن و ئەمانە و کردووە. ئەمانە هەمووی کردووە، یعنی بە گشتی یعنی خانمان یعنی با بڵێین کچان لە تەمەنێکی بچووکەوە ئەو یاری ئافرەتانانە هەرەکەین، ماڵە باجێنە بێ، پەت پەتێن بێ. ڕاستە. باشە مامۆستا شەنگ، ئەمڕۆ ڕۆژی جیهانی یاریکردنە، بە تەنها دیاریکردنی ڕۆژێک بۆ یاریکردن چ ئامانج و گرنگییەکی هەیە؟ بێگومان یانی ئەو ڕۆژە کە دیاری کراوە بۆ یاریکردن عادەتەن مناڵ ئەتوانین لەو ڕۆژەیا زیاتر ئیهتیمامی پێ بێن لە ڕووی یاریکردنەوە کەمێک دووری بخەینەوە لەو بابەتە پەروەردەییانە چونکە ڕۆژەکانی تر بە گشتی هەمووی بابەتی پەروەردەیی و سەعی کردن و ئەمانە ئەو ڕۆژە کە تایبەت کراوە بە یاری تەرکیزی یاخود بە یاری کردن مەرج نیە یاری تەرکیزی بێ ئێمە ئەتوانین ئەو ڕۆژە وا لە مناڵەکە بکەین کە زیاتر موتعەی لێ ببینێ لەو ڕۆژە چێژی لێ ببینێ بزانێت ئەو ڕۆژە تاریخەکەی. بووکەکەی کەیە، ئیتر بیری ئەمێنێ کە ئەو مناڵە ئەو ڕۆژە یاری ئەکات، هەموو ساڵێک چاوەڕێی ئەو ڕۆژە ئەکات دایکەکەی باوکەکەی وای لێ بکا کاتێکی بۆ دیاری کا ئەو مناڵە یاری خۆی بکا لەو ڕۆژەیا بە تەواوەتی ئەتوانی ڕۆژەکەی بە کاملی بۆ دابین بکەی ئیتر بەڵام جۆری یاریەکان ئەگۆڕێ ئەتوانێ بیگۆڕێت مەرجێ لەسەر ئەو ڕۆژە بەردەوام لە یەک یاریا بمێنێتەوە. باشە ئەتوانین بڵێین یاریکردن بەشێکە لە پەروەردە و گەشەی مناڵ؟ بێگومان بێگومان چونکە یاریەکان عادەتەن ئەگەر دیقەت بەین ئەو یاریانەی کە من حالیەن ئێستا ئیشی لەسەرەکەم هەمووی بۆ بەهێزکردنی مێشکی مناڵە لایەنی پەروەردەیی مناڵ چ تەرکیزی بێ یانی ئەتوانین بڵێین. باشە ئەوتێ یاریکردن بۆ نمونە لەلای مناڵ یارمەتیە بۆ تێگەیشتن لەو بابەتانەی کە لە دەوروبەریا هەیە، ئەمە تا چەند ڕاستە؟ ئەویش بە هەمان شێوە هەر ڕاستە، چونکە ئەو یاریانەی عادەتەن ئیتر جۆرەکانی فەرق ئەکات، هەیە با بڵێین لایەنی تەرکیزی مناڵە، هەیە بۆ پەروەردەیەتی، هەیە بۆ چالاک کردنی جەستەی مناڵە، چ با بڵێین چاوی بێ، بینینی بێ، دەست لێیانی بێ، بەو شێوەیە. باشە بێینە سەر بە پێی تەمەنی مناڵ چۆن یارییەکان جیا بکەینەوە؟ ئێستا عادەتەن لە تەمەنی با بڵێین بچووکەوە، تەبعەن تەمەنی هەشت ساڵ هەتاوەکو تەمەنی دوانزە ساڵ گرنگترین تەمەنە بۆ گەشەی مێشکی مناڵ، تەبعەن ئەو یاریانە کە ئێمە عادەتەن ئەیانکڕین بۆ مناڵەکان ئەگەر دیقەت بین تەبعەن دایک و باوک ئەبێ زۆر ورد بێ لە هەڵبژاردنی ئەو یاریەی کە بۆ مناڵەکەی هەڵی ئەبژێرێ، بۆچی؟ چونکە بە پێی ئەو تەمەنە عادەتەن جاری وا هەیە ئێمە یاریمان کڕیوە دایک و باوک بینیومە یاری کڕیوە مناڵەکە لە بەردەمی بووە نەیزانیوە یاری پێ بکا هەر جوڵەیەکی پێ کردووە و نەیزانیوە کە چۆن یاریەکە خودی یاریەکە خۆی چۆنە هەڵبژاردنەکان بە پێی تەمەنەکان فەرقەکا لەسەر یاریەکە نووسراوە عادەتەن بۆ نموونە تەمەنی پێنج ساڵ شەش ساڵ ئێمە لە سێ ساڵەوە مناڵ ئەتوانێ یاری خۆی بکات لە سێ ساڵەوە لێرەیا هەر ئاماژەم پێ کردوە ان شاء اللە دوایی پیشانتانەیەم یاریەکان کە لە تەمەنی سێ ساڵەوە عادەتەن ئەو تەمەنە پێویستی بەوەیە ڕەنگەکان جیا کاتەوە فێر بێت دەست بجوڵێنێ فێری ئەوە بێت چۆن ئەو پارچانە بەیەکەوە بنوسێنێ یاریەکان بکات لە تەمەنی سێ ساڵە بەڵام ئەو یاریە من بیەمە تەمەنی حەوت ساڵ هەشت ساڵ متعەی لێ نابینێ تەبعەن. کەواتە گرنگە دایک و باوک ڕەچاوی ئەوە بکات کە یاریەک بۆ مناڵەکەی کڕێت بزانێت بۆ تەمەنی مناڵەکەی گونجاوە یاخود نا. بێگومان لەبەر ئەوەی عەفوم کەی لەبەر ئەوەی ئەو یاریە ئەگەر تۆ یاریەکی گونجاو هەڵبژێری بۆ مناڵەکەت ئەو مناڵە بێزار نابێ داوای step ی دوای ئەوە ئەکات بەڵام ئەگەر تۆ یاریەکی بۆ بێنی نەزانێ بەکاری بێنێ دوای ئەچێ وازی لێ ئێنێ یا ئەچێتەوە بەلای ئایپادەکەیا یان ئەچێتەوە با بڵێین یاریەکی تری خۆی هەڵەبژێرێ مەرج نیە لە ڕووی مێشکەوە یان بڵێی لە ڕووی متعەوە مناڵەکە حەزی پێ بکات چونکە ئەو یاریە هی خۆی نیە لەوانەیە یاریەکی درابێتێ ئێستا عادەتەن یاریمان هەیە تا 99 ساڵ ئەتوانین بەکاری بێنین ئێمە بە عایلەوی دانیشین جاری وایە لەگەڵ باوکم دایکم دانیشین یاری ئەکەین تەبعەن ئەو یاریە ئێمە ئیشی پێ ئەکەین ئەگەر بیەمە دەست پێنج ساڵێک چوار ساڵێک نازانێ بەکاری بێنێ یەکسەر فڕی ئەیا حەزیشی لە یاری کردن نامێنێ. بێزاریش ئەبێ ئیتر لەوانەیە بڵێ با بڕۆمەوە بەلای ئایپاد و مۆبایلەکەوە باشترە وەک لەمانەوە نیە؟ بێگومان. مامۆستا زۆر کات ئێمە یاریەکان بۆ نمونە گەر مناڵێک بێت جیاوازە ئەگەر چەند مناڵێکن بەیەکەوە ئەمەش جیاوازە یانی یاریە جەماعیەکان و یاریە تاکیەکان ئێوە چۆن کار لەسەر ئەم بابەتە ئەکەن بۆ نمونە مناڵێک بە تەنیا خۆی چی یاریەک بکا باشە وە گەر چۆن مناڵێک بن بەیەکەوە چی یاریە بکەن هەم بتوانێ تەرکیزی هەبێ هەم بتوانێ چێژی لێ ببینێ هەم بتوانێ سوودیشی لێ ببینێ. زۆر باشە بەنسبەت ئەو یاریانەی کە مناڵەکە ئەگەر خۆی بە تەنیا بیکات عادەتەن یاریمان هەیە هەم مناڵەکە لە ڕووی پەروەردەیشەوە step ێک ئەچێتە پێشەوە ئەگەر با بڵێین ئاماژەی تەمەنی پێنج ساڵ کەین ئەگەر خۆی بە تەنیا یاری بکات ڕەنگی تیایە مناڵەکە توانێ ڕەنگەکان جیا بکاتەوە ڕەنگ ئەخاتەوە سەر ڕەنگ بەبێ ئەوەی پێویستی بە یارمەتی کەسێک بێت بۆ نموونە یارییەکە دوو ئاماژەی یاوە، دانەیەکیان بە ڕەنگی سوور، لەسەر بۆردێکی تریش ڕەنگەکەی بۆ دیاری کراوە، ئەم ئەبێ ئەو پارچە سوورە بخاتە سەر پارچە سوورەکەی تر. یاخود ئەگەر کەم تا زۆرێک هەموومان بەرچاومان کەوتووە لە ئینتەرنێت قاڵب هەیە بۆ نموونە ئێستا هەر خۆشمان هەمانە یارییەکان چوارگۆشەیە، لاکێشەیە بێ بیخەیتەوە شوێنی خۆی بەبێ ئەوەی مناڵەکە پێویستی بە هاوکاری کەس بێ لەو حاڵەتەیا. ئێمە ئەو یاریانە بەکارێنین بۆ تەمەنی گەورەتریش کە مناڵ متعەی لێ ببینێ، یاری چوار کەسیمان هەیە هەتاوەکو پێنج کەسیمان هەیە ئەتوانێ بیکەن ئەویش جۆرەکەی چۆن چۆنیە یان ئەو دارانەیە کە ئێمە ڕیزی ئەکەین کە جێنگەی پێ ئەوترێ عادەتەن بە گروپات ئەکرێ تاوان تەرکیزی پێویستە ئەو یاریە کە بە گروپ ئەکرێ پێویستە کات بکرێ بە دوو تیمەوە ئەو دوو تیمە ئەکەونە منافەسەی یەکتری. ئەو دوو تیمە ئەکەونە منافەسەی یەکتری بۆ ئەوەی بتوانن ئەو با بڵێین ئەو بینایەی کە هەمانە. نەیڕوخێنن هەتا بتوانن بۆشایی دروست کەن لەو با بڵێین لەو دارانەیە ئەو دارە نەکەوێ ئەو بینایە نەکەوێتە خوارەوە باشە. بە گروپات ئەیکەن یانی بە گروپات ئەیکەن. باشە مامۆستا بۆچی زۆر کات تۆ کە یاریەک تازە بۆ مناڵەکەت ئەکڕی یەک دوو ڕۆژی سەرەتا زۆر گەرم و گوڕە بۆ نمونە یاری پێکات بەڵام ئیتر لە دوای ئەوە سارد دەبێتەوە ناچێت بەلای ئەو یاریەیە پرسیارەکەی من ئەوەیە چۆن ئەم یاریانە خۆشەویست کەین لەلای مناڵ؟ بێگومان هەڵبژاردنی یاریەکەیە وا لە مناڵ ئەکا بتوانێ لەسەری بەردەوام بێ، پێشتر ئاماژەم پێیا ئەو یاریەی کە هی مناڵەکە خۆی نەبوو حەزی پێ ناکا، ئێستا ئەگەر لێگۆمان هەیە کە ئێستا یاریەکی زۆر عالەمیە، ئەم لێگۆیە گەر تەمەنێکی چوارساڵ بیهێنی یاری بە لێگۆ بکا لە چوار پارچە پێکهاتووە لە پێنج پارچە پێکهاتووە یاریەکە گەورە نیە، عادەتەن کە تەمەنەکە گەورەتر ئەبێ یەکەم جار ئەو چوار پارچەیە دروست ئەکا داوای یاریەکی تر ئەکا هەر داوای لێگۆ ئەکا ئەڵێ بە step ێکی تر بۆم بێنن ئەو کاتە عەدەدەکەی فەرق ئەکات حەزی پێ ئەکات بەڵام تۆ من مناڵێکی شەش ساڵ من بێم لێگۆیەکی بۆ بێنم لە 20 پارچە پێکهاتبێ لە 50 پارچە پێکهاتبێ لە 100 پارچە پێکهاتبێ بێ ئەمەل ئەبێ ناتوانێ دروستی کا کاتە حەزی پێی نامێنێ. باشە ڕۆڵی کارەکتەری دایک و باوک لەم نێوەندەیا تا چەند گرنگە؟ زۆر جار ئەڵێ یەک سەبەتە یاریم خستۆتە بەر دەمی بەڵام یاری پێ ناکا. بەڵێ. بەڵام لێرەیا دایک و باوک ئەتوانن ئەم یاریانە بە شێوەیەک ئیشی پێ بکەن مناڵەکە خۆی بێت بۆ یاریەکە نەک من بە زۆر یاریەکە بە مناڵەکە بکەم. بەڵێ. ئەمە چەند گرنگە؟ ئەمە بێگومان گرنگە، عادەتەن ڕۆڵی دایک و باوکەکە لەو حاڵەتەیا چۆنە؟ ئەگەر بزانی مناڵەکەت نایە بەلای یاریەکانا یان لێی بێزار ئەبێت، تەبعەن زۆر گرنگە دایک و باوکەکە خۆیان مەشغوڵ کەن بەو بابەتەی کە مناڵ حەزی پێ ئەکات یاری لەگەڵا بکات، مناڵ زۆر حەساسە یانی پەروەردە کردنی مناڵ لە تەمەنی پێنج ساڵ هەتاوەکو هەشت ساڵ زۆر زۆر چاوی دایک و باوکی با بڵێین چاو لە دایک و باوکی ئەکا لەو تەمەنەوە ئەگەر دایکێک باوکێک با بڵێین مەشغوڵی موبایل بێ ئەو مناڵە تاقەتی نیە بچێ بەلای یاریەکەیا بەڵام ئەو دایکە ئەو باوکە موبایل لابا بەبێ ئەوەی بانگی مناڵەکەشی بکا بێنێ یاریەک بێنێتە بەردەمی خۆی مناڵەکە ڕائەکێشێ بۆ لای خۆی بەڵام تۆ دانیشی موبایلێ بگری بە دەستەوە. کات تەرخان کردن گرنگە لەلایەن دایک و باوکەوە بۆ مناڵ. زۆر زۆر. باشە مامۆستا کۆمەڵێک یاریت لەگەڵ خۆتا هێناوە. بەڵێ. پێمان بڵێ بۆ ئەم یاریانەت هێناوە ئەتوێ لێرەوە لە ڕێگای ئەم یاریانەوە چی بگەیەنیت بە دایک و باوک و بە مناڵەکان؟ تەبعەن جۆری یاریەکان زۆر زۆرە عادەتەن ئەو یاریانە کە من لێرەیا ئاماژەم پێیاوە لێرا دامان ناون لە تەمەنێکی بچوکەوە هەتاوەکو تەمەنی گەورە ئەتوانێ یاری پێ بکات یانێ ئێستا ئەم یاریەی لێرا لە بەردەمی منایە لە دوو ساڵەوە تیایەتی هەتاوەکو تەمەنی 99 ساڵ ئەتوانێ یاری پێ بکات تا 99 ساڵ ئەتوانێ یاری بکات و بە بێ ئەوەی با بڵێین level اتی ئەبێت یانی level اتی ئەبێت ئەو کەسە لێی بێزار نابێت ئەڕوا بە شوێن level ەکانا ئەڕوا تەبعەن ئیشاڵڵا یانی زۆر بە ئاواتەوەم دایکەکان باوکەکان ئەو یاریانەی کە هەڵی ئەبژێرن بۆ مناڵەکە کە ئەچێتە بازاڕ بوکەڵێکی بۆ نەکڕێ سەیارەیەکی بۆ نەکڕێ دەست بەرێ بۆ یاریە تەرکیزیەکان ئەم بابەتانە بەکار بێنێ بۆ مناڵ. ئەگەر ئەزانی گرنگە هەستین بۆی لە نزیکەوە باشتر باسی بابەتەکە بکەین. با لەم ئەسپەوە دەست پێ بکەین مامۆستا. تەبعەن ئەمەیان ئەمەیان با بڵێین ئەگەر دقەت بڵێن ئەمە شێوازە میکانۆکی ئەو سایەکەمان کرد. بەڵێ بەڵێ تەقریبەن تەقریبەن ئەمەیان چییە مناڵ فێری. دانیشتین دە کەس هاواریەکە خۆیان نەڕوخێ. ڕاست دەکەی ئەمەیان ئەگەر فەرموو وەرە مامۆستا. عەفو. بەڵێ. ئەمەیان ئەگەر دیقەتی بەین ژمارەی لەسەر نووسراوە. ئەمە ژمارەی لەسەر نووسراوە و ڕەنگەکانیشە. بۆ تەمەنی لەسەر یارییەکان عادەتەن سوودەکانی نووسراوە، تەمەنەکە جیا کراوەتەوە. پاکەتەکانی لێرە نین، ئەگنا حەزم ئەکرد ئاماژەی پێ بکەم. عادەتەن کە دایک یان باوک یاری ئەکڕێ لە پشتی پاکەتەکە نووسراوە ئەم یارییە بۆ چ تەمەنێک ئەبێت، سوودەکانی ئەم یارییە چییە، چ ئیستیفادەیەک ئەکا مناڵەکە لە ڕووی مێشکەوە. تەمەنی چەنە بێت و چ سوودێک ئەگەیەنێ ئەگەر مناڵێک یاری پێ بکات؟ ئەمە بۆ مناڵێک ئەبێ کە با بڵێین لە سێ ساڵەوە تەمەنەکەی هەتاوەکو KG one KG two مناڵ ئەتوانێ یاری پێ بکات ئاشنا ئەبێ بە ژمارەکان تەبعەن ئەمە چۆنە ڕەقەمی یەک هەتاوەکو دەی لەسەر نووسراوە ئەو مناڵە ئەبێ پارچەکانی بنووسێنێ بەیەکەوە تا ڕەقەم دە. یانی فێری ژمارەشی کردین، فێری ماتماتیکی کردین، بیرکاری فێر کردین و ڕەنگەکانیش مناڵ ئاشنا ئەبێ پێی. مامۆستا ئێستا گەر ئاوا بڵاوبی بکەیتەوە چۆن ئەم مناڵە فێرەکەی کە شین بنێ بە سوورۆ، سوور بنێ بە زەردەوە. ئەگەر بەپێی ژمارەکان وانیە؟ یەک بەپێی ژمارەکان، باشە. بەپێی ئەو ژمارانەی کە دانراوە لەسەری. باش. عادەتەن ئیتر لەو حاڵەتەیا لەسەر پاکەتەکەش جاری وا هەیە هەنێک یاری هەیە پێت ئەڵێ کە چۆن ئا چۆنی. ڕەسمەکەشی بۆ کردووی. ڕەسمەکەشی بۆ کردووی پێت ئەڵێ کە ئەو یاریە چۆن چۆنی دروستی ئەکەی. عادەتەن بیدایەت تەمەنی سێ ساڵ و چوار ساڵ لەوانەیە یەکسەر نەتوانێ بە سوڕعەتی بیکات تۆ توانی هاوکاری بی وردە وردە فێری کەی ژمارەکانی فێرکەی ئەوە یەک لەویا لوتەکەی. چاوەکەیەتی، دوو چاوەکەیەتی، ژمارە سێ پشتەکەیەتی، بەو شێوەیە ئەڕوا تا ئەگاتە کلکەکەی و قاچەکانی، هەتاوەکو ژمارە دە. باشە بەو شێوەیە. ئەمە ئەو یارییە. یاریەکی تر با باس کەین مامۆستا گیان با بزانین ئەم یاریەی تریان چیە. تەبعەن ئا ئەم یاریەیان حەزەکەم کە ئاماژەی پێ بەم ئا ئەوەی ئێرە کە لەس عەفوم کەن. ئەم سەوزە؟ سەوزەکان؟ سەوزەکە. باشە بیەنە لانە. ئەمە چیە لانە بێژەی ئەمەیان ئەو یاریە بوو کە بە عایلەوی ئەمان کرد لەسەری نوسراوە تا 99 ساڵ ئەتوانی سێ کتێبی هەیە. باشە ئەمە کتێبەکانێتی. ئەوە کتێبەکانیەتی سێ مەرحەلەی هەیە. تەبعەن دانەیەکیشم وەڵا دروست کردبوو وتم با هەر لەوێ ئاماژەی پێ بەم. ئەمە جێنگەی پێ ئەوترێ. سێ کتێبی هەیە هەر کتێبێکی لە 160 مەرحەلە پێک هاتووە هەر کتێبێکی. تەبعەن بیدایەت مناڵ ئەتوانێ زۆر بە ئاسانی ئیشی لەسەر کا بەڵام وردە وردە level ەکانی قورسە بێت وردە وردە level ەکان ئەڕوا ئەمەش بۆ تەرکیزە بۆ بە قوتکردنی مێشکی مناڵە. ئەم سورە چیە بە تەنیا لە ناویانە؟ تەبعەن ئەمە گەر با حسێب بکەین بڵێین ئەگەر وەکو گەراجێکی دا وەکو گەراجێک ئاماژەی پێ بەین ئەمە گەر سەیارەی تۆ بێت و ئەمەش سەیارەکانی تر بێت ئەبێ من ئەمە دەربێنم بەبێ ئەوەی ئەمانە بەرز کەمەوە بەبێ ئەوەی ئەمانە بەرز کەمەوە پێویستە کا من ئەم سورە لەم دەرگایە بێنمە دەرەوە لە گاراجەکەی خۆی بیهێنمە دەرەوە باشە. بەم شێوەیە ئەم پارچە سورە ئەمانە ئەجوڵێنم تەبعەن ئەمە سودەکەی چیە؟ مناڵ فێری ستراتیجیەکە لە ڕووی تەرکیزەوە بەهێزی ئەکات فێری پلاندانانی بۆ گەورەش زۆر خۆشە زۆر زۆر مەرحەلەی هەیە ئەمە بوو ئەم یانی ئاماژەم پێیا وتم ئێمە لە ماڵەوە کە ئەیکەین زۆر زۆر حەزمان لێیەتی تەبعەن هەتێ مامۆستا بزانم ئەتوانم دەری کەم ئەو سەیارەیە؟ تەبعەن پێش هەموو شتێک پێش هەموو شتێک من پێویست دەکات ئەمە لە بەردەم ئەم سوورە لابەم. باشە. بەو شێوەیە. فەرموو. سەرکەوت جا بزانین تۆ چیمان بۆ کەی باشە. باشە. ئەوە بێنە خوارەوە. باش سیاقەتەکە مەزبووت دەم. تەواو. ئەوەش دەست خۆش. جا ئەمە ئەوەی گرنگە ئێستا من حەزەکەم قورستری کا بۆی زۆر پێ بکەنەوە. هەر جارە و یانی level ەکانی پارچەیەکی زیاتری ئەچێتە سەر پارچەیەکی لە ئاخیرا وای لێت کە ئەمە بە سەوز هەمووی پڕ ئەبێتەوە ئەبێ تۆ ئەونە تەرکیزت باش ئەمە لە ڕووی تەرکیزیەوە بۆ مناڵ کارێکی باشە یاریەکی باشە چونکە ڕەنگە لە ئێستا مناڵ هەبێت بۆ نمونە لایەنی تەرکیزی زۆر زۆر باش نەبێت دایک و باوکەکە باسی ئەوە بکەم بڵێ هەستەکەم مناڵەکەم زۆر زیتەڵێ بەڵام لە هەنێ کاتا تەرکیزی باش نییە ئەم مناڵە ئەتوان سوود لەم یاریانە وەرگرن؟ بێگومان من مناڵم بۆ هاتووە دایکەکەی ئەڵێی لە مەکتەب زۆر زۆر باشە یانی دەرەجەکانی باشە مستەوای باشە هیچ عەیبێکی نییە مامۆستا بەس کە ئەچێتە ئیمتیحان بە دڵم نییە دەرەجەی ئیمتیحانەکەی لە چاو ئەو مناڵەما هیچ نییە چونکە زیرەکە تەبعەن لەم حاڵەتە ئەمە چییە مناڵەکە لە کاتی ئیمتیحانا تەرکیزی یەتە خوارەوە شڵەژانێک ڕوو ئەیا بەهۆی ترس و بەهۆی ترس و با بڵێین ئەم مناڵە تەرکیزی لە کاتی ئیمتیحانا یەتە خوارەوە بۆیە ئێمە پێویستە چی بکەین بتوانین مەشغوڵی کەین هەم یا بە یاری تەرکیزی بێ یان پڕۆگرامە تەرکیزیەکان کە لە ئێستایا زۆر زۆرە ئێستا من خۆم ئیش لەسەر شەش پڕۆگرامی تەرکیزی ئەکەم بەس بۆ لایەنی مێشکی مناڵ وای لێ بکا بتوانێ لە یەک کاتا لای ڕاست و لای چەپی مێشکی بەکار بێنێ و تەرکیزی بەقوەت کا یەعنی وای لێ ئەکات مناڵ بتوانێ کۆمەڵە ژمارەی زۆر یارییەکان سوڕعەت بێ بتوانێ بەبێ بەبێ ئامێر بەبێ هیچ حاسیبەیەک بتوانێ بیکات. باشە خۆی ئەزانی لە یاسای پەروەردەییا بۆ بۆ خوێندن ئەڵێین مامۆستا پرۆگرام خوێندکار ئەرکی ماڵەوە. بەڵێ. مامۆستا تا چەند ڕۆڵی هەیە وا لە منداڵ بکا لە ماڵیشەوە خێزانەکەشی مەشغوڵ کا بە کۆمەڵە یاریەوە بۆ نمونە ئەمڕۆ خوێندکارێک فێرەکەی ئەمە لێرەوە بەم شێوازیەتە دەر بەڵام دوو سێ ڕێگەی کەت هەیە تۆ ئەرکی ماڵەوە بڕۆ لە ماڵەوە بیکە با ئەوانیش هاوکار بن ئەمە چۆن ئێمە مناڵ دوورەخاتەوە لە تەکنەلۆژیا و چۆن مناڵ سەرقاڵەکا بەوەی کە دایکی لەگەڵیا دانیشێ و چۆن مناڵ وا لێکات کە بەردەوام بیرکاتەوە کە شتێکی تازەی پێ بێ بەیانی زوو بە تۆی بگەینێ بە مامۆستاکەی. بەڵێ تەبعەن یەک ستراتیجیم هەیە لە کاتی وانە وتنەوەیا من دەرسێکم هەیە حساباتە یانی مناڵ ئەتوانێ بە شێوەیەکی سورعەت لەسەر ئامێرێک ئیش بکات ئەم وام لە مناڵەکە کردووە تەبعەن نە دایک نە باوک تەکنیکێکی نوێ نایزانن چیم کردووە ئەڵێم کە چوویتە ماڵەوە کە چوویتە ماڵ تەبعەن خۆی ئەوەنە متعەی لێ ئەبینی ئەوەنە حەزی لێکا خۆی خێرا دایک و باوکی بانەکا ئەڵێ وەرە بزانە لەلای مامۆستا شەنگ چی فێر بووم وەرە سەیری کە خۆی بە دایکی ئەڵێ بە باوکی ئەڵێ ئەوان یانی مناڵەکان وای لێ هاتوو ئەوان دایک و باوکەکە فێرەکەن ئەوە کە زۆر زۆر یانی جێی خۆشحاڵیە دایکەکەیە دەڵێ مامۆستا من مناڵەکەم یە بان مەکە ئەڵێ وەرە دوای ئەوە چیمان لێ وتی منیش لەگەڵی دائەنیشم بەیەکەوە. ئەوە ئەو مناڵە وتی زۆر حەزی پێ ئەکات تابان لەو لەو حاڵەتەیا یانی ڕۆڵی دایک و باوکیش زۆر گرنگە نەک بڵێ نا جارێ مەشغوڵم نا جارێ ناتوانم دوایی یەمەوە ئەو مناڵە ئەو دەقەیە ئەو حەزەی هەیە بێ بە تۆی بڵێ نابێ بیتۆرێنی ئەو حەزەی یەکسەر بچۆ بە دەمیەوە دەستت ها ئەڵێ گەر قاپە شۆی گەر چێژ لێ وازی لێ بێنە بچۆ دەست لەوانە هەڵگرە و بچۆ بۆ لای مناڵەکە چونکە ئەو دەقەیە مناڵ. باشە مامۆستا شەنگ تۆ feedback ی دایک و باوک بۆ تۆ تا چەند هاتووتوە بۆ نمونە کە بڵێ مناڵەکەم سوودێکی زۆر باشی لەم یاریە تەرکیزیانە وەرگرتووە بە ماوەی چەندێکیش تۆ درک بەواکی کە بڵێ ئەم مناڵە فەرقی کردووە لە چاو ڕابردووە؟ تەبعەن feedback ی مناڵێک بۆ مناڵێکی تر فەرقەکات مێشکی مناڵێک لەگەڵ مناڵێکی ترا زۆر فەرقی هەیە مناڵم هەیە تەبعەن هەر لەم مودەی پێشوە لەم فەترەی پێشوە تازە دەستم بە پڕۆگرام کردبوو سێ ڕۆژ وانەم خوێند قەت چاوەڕێی و feedback ە سوڕعەتە نەبووم قەت دایکێک تەلەفونی بۆ کردم وتی مناڵەکەم زۆر با بڵێین لاوازە و تەرکیزی باش نییە دوای سێ ڕۆژ کە وانەم پێوتەوە دوای سێ ڕۆژ سەرەکەم تەلەفونی بۆ کردم مامۆستا شەنگ مناڵەکەم فەرقی کردووە وتم هەر بە مودەی سێ ڕۆژ وتی ئا مامۆستا بەڵام مناڵم هەیە بە شەش مانگ تەبعەن ئەم یاریە تەرکیزیانە بە لایەنی کەمەوە ئەها ئەڵێ مناڵ هیچ نەبێ بە لایەنی کەمەوە شەش مانگ هەشت مانگ بمێنێتەوە لەم بابەتەیا لەم بابەتەیا بمێنێتەوە یانی تەجروبە وەربگرێ بەڵام وەکو یاریکردن ئێمە هەر پێویستمان پێیەتی نەک یانی محەدەتی کەین دیاری بکەین کە مناڵ هەتاوەکو دوانزە ساڵ بیکا یان تا 17 ساڵ بیکا ئێمە تەنانەت خۆشمان پێویستمان پێیەتی. باشە مامۆستا زۆر کات کە تۆ لەگەڵ سی مناڵابی زۆر جار شتی دیار دێتە بەردەمت یانی مناڵێک هەیە نامۆیە مناڵێک هەیە لەوانەیە حەز ناکات حەز ناکات بۆ نمونە تێکەڵی یاریەکان بێ چ ڕێگایەک بەکارێنن کەمیش بێتەوە لای مناڵەکانی کە بۆ نمونە چکە مناڵ زۆر هەستەوەرە بە هەموو شتێک ڕاستە دەری نابڕێ بەڵام وەکو لایەنی دەرونی کە تۆزێک برینار بوو قسەکردن نا. ئیتر ئەبێ تۆ ڕێگە بەکار بێنی. دوو جۆر تا چەند ئەم شێوازە بەکارێنن؟ ڕاستە دوو جۆر مناڵمان هەیە لەو حاڵەتە کە دوورە پەرێز ئەبێت یا زۆر زۆر زیرەکە IQ ی مێشکی زۆر زۆر بەهێزە کاتێک کە یاریەکی بۆ ئەیەنی ئیعتیادیە بەلایە پرسیارێکی لێ بکەی زۆر بەلایەوە ئیعتیادیە یا مناڵمان هەیە لە ڕووی IQ وە لاوازە ئەمەشمان هەیە یانی ئەم دوو جۆرەمان هەیە کە مناڵ دوورە پەرێز ئەبێ چۆن بتوانم تێکەڵی بکەمەوە لەگەڵ ئەوانە عادەتەن جاری وایە مناڵێکی کە زۆر زیرەکت نابێ IQ ی خۆی ماشەڵا باشە و genius ە مناڵێکی زیرەکە باوەڕکەن خۆی یاریش دروستەکا خۆی ئیبداعەکا خۆی یاریەک دروستەکا یەم پێم ئەڵێ مامۆستا ئەوە لە ماڵەوە ئەم شتەم کرد بە وەڕەقەیەک بە شتێک یاریەک دروستەکا یا گەر مناڵێک بێ IQ ی باش نەبێ تەبعەن من چۆن ئەیهێنمەوە؟ بە یارییەکی زۆر بەسیت لەگەڵی دەست پێکەم. بە یارییەک ئەیکەم کە متمانەی بە خۆی بکا کە ئەتوانێ دروستی کا. من لەکسەر بە یارییەکی قورس لەگەڵیا بڕۆم ئەو حاڵەتە چون یانی بەڕاستی تووشم بووە لەناو پۆلا گروپێکم داناوە مناڵێکی تیا بووە بچووک بووە کە نەیزانیوە یارییەکە بکا یەکسەر پاشەکشەی کردووە هاتۆتەوە دواوە حەزی نەکردووە جارێکی کە بیکا چونکە نەیبردووەتەوە یەکەمی بەدەست نەهێناوە نەیتوانی نەیویستووە ئەو شکستە بێنێ من ئەبێ چی بکەم لەو حاڵەتە خێرا بچم یارییەک بێنم بۆ ئەو گونجاو بێ بۆ ئەو گونجاو بێ ئەو لەوانەیە مێشکی وەکو ئەوانی تر نەبێ پێویستی بە یارییەک بێ ئاسانتر بێ پێویستی بەوە بێ تەبعەن ئەمن لە هەم حاڵەتە عادەتەن لەوانەیە یەکەم و دووەما تووشم ئەبێ مناڵەکە ناناسی بیدایەت هاتووە بۆ لام بەڵام وردە وردە کە ناسیم تەبعەن یاری بۆ ئەبەم کە بۆ تەمەنی خۆیەتی. زۆر باشە مامۆستا ئینجا ئەمە جگە لەوەش هەندێک یاری هەیە منداڵ فێری ئەم زمانێکی تریش ئەکات ئێستا هەستەکەم ئەمە یەکێکە لەو یاریانەی کە مناڵ وار لێکات بۆ نمونە ئاشنا بێت بەو بابەتانەی تر و بۆ نمونە نووسینەکە ئێستا ئەڵێ pencil لە کوێ pencil ەکە دیاری کە تەبعەن ئەوە ئەوەیە تخوا با بیهێنم یاریەکی زۆر زۆر خۆشە تەبعەن ئەم یاریە ئەمە لێرۆ منەمە مەشغوڵی کردووم تۆ بەخۆ خەریکی یاری بەسەر تەبعەن ئەم یاریە زۆربەی ئەم یاریانە لە ناو موبایلا هەیە بەڵام بۆچی کراوە بەوەی کە با بڵێین ڕاستەخۆ مناڵەکە لە بەردەستیا بێ بۆی ئێمە دووری بخەینەوە لە social media ئەگنا ئەم یاریە ئەگەر دیقەت بەن بینیومانە ئەمە چۆنە تەقریبەن شانزە بە شانزەیە عەدەدەکەی جیا کراوەتەوە لێرەیا ڕەنگەکانە لێرەیا ڕەنگەکانە کە بەهین ئاماژەی پێکردووە هەر بە ڕەنگ ئەزانم بۆچی تێکەڵ بووە ئا دەرهاتووە تەبعەن لێرەیە تەبعەن لێرەیە ئەمە blue ە لێرەیا بە نووسین ئاماژەی پێ ئەکات لەم لایەوە نووسراوە blue ئەبێ ئەم مناڵە کاتێ ئەم blue ە دەرەهێنێ ئەبێ لێرا بگەڕێ بە شوێن یەکێکا کە نووسرابێ blue ئەگەر نا دیاری ئەکات سە ئەمە blue ە نیە؟ blue ئەبێ بگەڕێ. سەیرەکا بۆ نمونە ئەمەیان ڕێدە. کامە بلۆ هەڵیبژێرێ یانی دیاری بکات لەو حاڵەتەیا. ئەی ئەمەیان بۆ چیە؟ ئەمە زۆر باشە ئەمەش هەر ئەوەیە ئەمەش ئەوەیە دوو پارچەیە تەبعەن شانزە دانەی لێرەیا دائەنێم شانزەی تری لەملا چی ئەکەم ئەمە ئەیشارمەوە تەبعەن ئەیشارمەوە بۆ نمونە ئەمە لەسەر pencil ەکەیە. ئەمانەیە؟ ئەوە هەر ئەم یاریەیە بەڵێ. باشە نا وتم ئەوەی کە داوات کرد وتم ئەگەر ئەوانە بێت. نا ئەمەی تیای بوو وەڵایی ئامادەم کردبوو لە ماڵەوە نازانم بۆچی تێک چووە تەبعەن ئەم pencil ە بۆ نموونە شوێنەکەی ئێرەیە بە وێنە ئاماژەی پێ کردووە لێرەشا چی؟ ئەبێ نووسینەکەی بدۆزێتەوە. ئەبێ نووس من ئەمە بەرزەکەمەوە نووس ئەیبینم pencil ئەبێ لێرەیا بگەڕێم بە شوێن ئەوەیا کە نووسراوە pencil. وا لە مناڵ ئەکات لێرەیا زمانێکی تر بێ فێری زمانێکی تر بێ حەزی لێ ئەکات فێری زمانەکانی تر بێ ئەوەنە ئاسان فێری ئینگلیزی ئەبێ لەویا حەزی ئەجوڵێ بۆ زمانەکانی تر بە شێوەی یاری ئەتوانی فێری یانی مناڵ فێری لوغەیەکی تر بکەی فێری زمانێکی تری بکەی. ڕاستە ڕەنگە مناڵ ئەم ڕێگایەشی بەلاوە خۆشتر و ئاسانتر بێ بۆ ئەوەی کە بتوانێت فێری زمانێکی تر بێ وەک لە کۆمەڵێک شێوازی تر وانیە؟ بەڵێ بێگومان تۆ بیهێنیتە پۆلێکەوە عادەتەن ئەگەر هیچ جوڵەیەکی تیا نەبێ هیچ activity یەکی تیا نەبێ مناڵ حەزی پێ ناکا. جا مناڵ خۆی زۆر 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 حەزی پێ بە یاری کردنە یانی حەزەکات هەموو ڕۆژەکەی بە یاری کردن ببا یانی بباتە سەر بۆیە تۆش پێویست دەکات چی بکەی لەو حاڵەتە شتێکی بۆ بدۆزمەوە هەم لە ڕووی پەروەردەیەکەوە ئیستیفادەی لێ بکا هەم موتعەشی لێ ببینێ و هەم تەرکیزیشی باش بکات. باشە من ئەمەم بۆ تۆ چاک گەشتی بە نەکرا. کوێ سەرکۆمە؟ هەر ویستم ڕێکی خەم هەر دانەیەک بۆش تەبعەن دەرەچێ. ئەوە وا سەیری ئەکەی کە زۆر ئاسانە زۆر قورسە. بەڵام ئەوە بۆ نموونە من با بە بێین بە مناڵە. مامۆستا سەرکۆ با بزانین فەرموو. ئەمە کە ئاوا سەیری ئەکەی واست دەکەی زۆر ئاسانە و ئەتوانی شوێنەکەی دیاری بکەی. من بە مناڵەکە ئەڵێم بە پێی ژمارەکان ئەڵێم هەموویم بۆ پڕ کەرەوە بێجگە لە 22 یەعنی یەک خانەی ئەبێ بەتاڵ بێ ژمارە 22 بە بەتاڵی یانی بۆی دیاری ئەکەیت. بۆی دیاری ئەکەم خۆم بە ژمارە پێی ئەڵێم ئەڵێم 22 یانی ئەو هەر ویستت هەمووی پڕ پڕ کاتەوە نا پێی ئەڵێم بەس 22 بۆ نموونە با بەتاڵ بێ ما باقی ئەوانی تر هەمووی پڕ کەرەوە مناڵەکەی تر ئەمانە ئەجوڵێ حەرەکەی پێ ئەکات. ئەمە حەرەکەی پێ ئەکات تاوەکو بەس 22 ەکە بە بەتاڵی باشە بهێڵێت. نییە بە زمانی کوردی ئەمانە مامۆستا شەنگ؟ هەیە هەیە یاریمان هەیە بە زمانی کوردی بەڵام بزەبت بڵێم چونکە ڕەنگە بۆ تەمەنێک وا باشتر بێت کە بە زمانی کوردی وە نییە یاریەکانیان فێر بکەی. ئێستا خۆی ئەمە وەک ئاماژەم پێیە بۆ تەمەنێکی بچووک نابێ ئەمە کە ئاوا سەیرەکەی واستەکەی زۆر ئاسانە. بەڵام ئاوا نییە کاتێک کە ئیشەکەی لەسەر ئەکەی ئاکشنەکەی لەسەر ئەکەی بەو شێوەیە نییە تۆزێک پێویستی بەوەیە مناڵەکە تەرکیزی زۆر باش بێ وردە وردە یانی با بڵێین step by step ئەمیش. زۆر باشە حەزەکەی با دانیشین بۆی کە زیاتر گفتوگۆ بکەین ئەگەر شتی تر نەماوە. بێگومان لەگەڵ ئەوانەشا چەند یاریی کەش مابوو لانە بیێنی ئەو دارانەی کە هێناوتە پارچە پارچەیە. بەڵێ. ئەمانە چۆن ئیشی لەسەر ئەکەی هیچیشی لێ نەنوسراوە. تەبعەن ئەوانە ئەوە وەک هینەکی لێکەین وەک بینایەک هەمووی بەسەر یەکەوە سێ سێ ڕیزیان ئەکەم بەو شێوەیە ئەیان خەمە سەر یەکتری ئینجا عەکسی ئیتیجاەکەی خۆشی دای ئەنێم واتە سێ تەختە بەم شێوەیە سیانی تریش بەو شێوەیە بە گروپ دایانەنێم بۆ نموونە سێ مناڵ بە سێ مناڵ یان چوار مناڵ بە چوار مناڵ بەو شێوەیە ئەیانکەم بە دوو گروپەوە ئەم دوو گروپە چی ئەکەن؟ یەکێکیان دەست پێ ئەکات بە دەست پێ کردنی تەختەیەک دەر ئەهێنێ ئەبێ هەوڵ با ئەوە نەیڕوخێنێ با بڵێین نەکەوێتە خوارەوە ئەبێ ئەوەنە ورد بێ ئەوەنە تەرکیزی باش بێ یانی وا لە مناڵەکا وردبین بێ وا لە مناڵەکات دەستی پەنجە جوڵاندنی باش بێ تەرکیزی باش بێ بتوانێ بە هەموو با بڵێین تەرکیزی خۆیەوە ئەو دارە دەربێنێ. ئەم بینایە نەڕوخێ، ئەم دارانە نەکەون. ئەوسا ئێمە مناڵ بووین لەوانەیە ئەمە نەبووبێ بەس ئەو یاریەی کە گەورەکان ئەیکەن دۆمینە. بە دۆمینە ئەمە. یانی ئەڕۆی بەوێ خانووی دروست ئەکرد. یانی ئەیهێنا ئەیهێنا هەتا شێوەیەک ئیتر زۆر بەرزە بۆ. زۆر جاریش ئەم پوول دەرێنانەشی تیا بوو. ئەمەش ئەوەی پێکرێت؟ بەڵێ ئەوەیە خۆی بزەبت ئەوەیە یاریەکە. زۆر بەرزمانە کردەوە و ئەڕوخایەوە. زۆر باشە کاتە مامۆستا بە شێوەیەکی گشتی. ئەمڕۆکە ڕۆژی جیهانی یاری کردنە، تۆ لێرەوە چی بە دایک و باوکان ئەڵێی بەتایبەت لە ئێستایا کە پشووی هاوینە ڕەنگە دایک و باوک هەبێ بە دیاری یەکێک لە ئامێرە زیرەکەکانی کڕیبێ بۆ مناڵەکەی تۆ لەم ڕۆژایە چیان پێ ئەڵێی بۆی کە بەرە بەرە منداڵەکان کاتژمێرەکانی یاریکردنیان بە ئامێرە ئەلیکترۆنەکان کەمتر کەنەوە گرنگی زیاتر بەم یاریە تەرکیزیانە بەن؟ تەبعەن بەداخەوە ئەمە ئەڵێم ئێمە پێش چەند ساڵێک لەمەوبەر بەبێ ئەوەی با بڵێین تەکنەلۆجیا هەبێ و مناڵ فێری ئەم ئایپاد و مۆبایلانە بێ تەرکیزی مناڵ زۆر زۆر باش بوو یانی لە ڕووی تەرکیزەوە. زۆر باش بوو، مستەوایەکی باشیان هەبوو لە مەکتەب، کە ئەم ئامێرە ئەلکترۆنیانە هاو مناڵ لە ڕووی تەرکیزەوە هاتە خوارەوە، چونکە دایک و باوک لە کاتی پشووەکانا ئەچوو یا مۆبایلێکی بۆ ئەکڕێ یا ئایپادێکی بۆ ئەکڕێ ئەیاتە دەست ئەو مناڵە، بەڵام ئێمە ناتوانین لە ئێستایا بڵێین بە مناڵ مۆبایل مەکە، ئایپادەکەتم بەرێ، بەکاری مەهێنە، ڕاستی یانی من خوشکم هەیە برام هەیە ئایپادیان بەدەستەوەیە ناتوانی لێیان وەربگری. بەڵام هیچ نەبێت کاتژمێرەکانیان بۆ کەم بکەیتەوە. من ئەبێ چی بکەم؟ تەعویزی ئەوەی بۆ بکەمەوە کە ئەو مناڵە ئایپاد بەکارێنێ، مۆبایل بەکارێنێ، من تەعویزی بۆ بکەمەوە، بە چی تەعویزی بۆ بکەمەوە؟ بەم یاریە تەرکیزیانە، بە پڕۆگرامی تەرکیزی، کاتەکانی بۆ limited کەم، نەک ئەم مناڵە هەر کاتێک خۆی بیەوێ مۆبایل بکا، یەعنی مۆبایل بکا، ئایپاد بکا، یاری بکات، نا، من ئەبێ چی بکەم؟ کاتەکەی بۆ دیاری بکەم، تەنانەت ئەوەی کە ئەوەنە. ئەگەر پێنج دەقەی دانێ 10 دەقەی دانێ لە ڕووی مێشکەوە مناڵ ئیستیفادە ناکا ئەگەر بۆ شتێک بەکاری نەیەنێ لە ڕووی پەروەردەیەوە بەس ئیستیفادەی لێ بکا. لێرەیا مامۆستا یەک پرسیار یەتە پێشەوە لەوانەیە زۆربەی دایکانیش بزانن کە مناڵ وەکو گەورە نیە هەر شتێکت لێ قەدەغە کرد لای خۆشەویستە بێ ڕاستە. بەڵام ئێمە بۆی کە نەبێتە شتێک کە لای ئەم بۆ نمونە ئایپادە یاخود مۆبایلە ئەم یاریە تەرکیزیانە زۆر جار ئێستا بۆ نمونە و یاریە من و تۆ من و لانە ئەیکەین لێمان گیرەبێ دایکەکە بتوانێ نواندنێ بکا با ئایپادەکە بێنی خۆ لە یوتوب تیایەتی سێری کەین یانی مناڵەکە لای ئاساییە بێت و ئایپادیش بەکار بێنێ بەڵام بۆ شتێک بەکارێنێ کە سوودی لێ بینێ ئەمە تا چەند گرنگە بکرێت؟ تەبعەن بێگومان عادەتەن ئەو یاریانەی کە ئێمە بەکاری ئێنین ئەگەر لەسەر پشتی با بڵێین یاریەکە نەیوێ ئەتوانین لە یوتوب بیدۆزینەوە ئەتوانین بەو شێوەیە لە یوتوب بیدۆزینەوە بەکاری بێنین عادەتەن مەرج نیە ئیلا بۆ یاری بێت جاری وا هەیە مناڵەکە لە ئینتەرنێت بۆ بابەتێکی پەروەردەیی search ئەکات بۆ لوغەیەک search ئەکات بەس تۆ مناڵەکەت دای ئەنیشێنی بەخوا بینیومە تیک تۆک ئەکا شەش ساڵە پێنج ساڵە ئەچێ تیک تۆک ئەکا کە بەڕاستی گونجاو نیە بۆ ئەو تەمەنە. نان ناخوا تا مۆبایلەکەی بەدەستەوە نەبێت. یانی دایکی کەوچکەکە ئەکا بە دەمیا نایخوا. نایخوات. مۆبایلەکەی بە دەست تیک تۆک ئەکا. یانی هیچ پەیوەندی بە تەمەنیەوە نیە بەداخەوە. ئەرەوەڵا بەڵام تر ئیشائەڵا بەشکم وردە وردە یانی هەم دایک و باوک بتوانن ئەم یاریانە بەکار بێنن یا بیان نێرنە دەورەی پەروەردەییان مەرج نیە ئیلا یاریش بێت جارێ مناڵەکە لە ڕووی ئیستیفادە لە وەرزش ئەکات لە مەلەکردن ئەکات یانی ئەو دەورانە زۆر خۆشە بۆ مناڵ متعەشی لێ ئەبینێت ئەوە.